دەستخۆشی لە سەندەری گەنجانەکەم کەوا منیان داوت کرد بۆ پێشکەشکردنی ئەم کۆڕە دەربارەی دۆزی کورد خۆشببختانە ئەمڕۆ کۆمەڵێ گەنج هاتن بەشداریان کرد لەم کۆڕەدا لە دوای پێشکەشکردنی کۆڕەکە لەلایەن بەندەوە ئەو گەنجانە ئەو خوێنگەرمانە لە کوڕ و کوچ خانەقین کە بەشدار بوون مناقەشەیەکی باش دروست بوو هیوادارم توانبێتم کەوا تۆزێک خزمەتی گەنجانی ئەم شارە بکەم